ناوی خوای گەورە میرەبان لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستی ئێمەتان ئاراستە بێ بینەرانی بەرنامەی پەیامی تۆ کەناڵی ئاسمانی پەیام لەگەڵ کامێرەمانی هاوکارمی یاوز جومعە پەیامێکی دیکی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی وەی پەیامی ئەم جارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. بەڕێزانم ڕۆچوونەتە خزمەتی هاوڵاتیانی ناحیەی پیرەمەگرون لەوێوە چەند پەیامێکی هاوڵاتیان بۆ ئێوەی خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی سوود گەیاندن بە ئێوەی بەڕێز و خۆشەویست. بەڕێزان لە هاوڵاتیان دەپرسین هۆکاری سووتاندنی بنگە و بارەگاکانی حکومەت و حیزبەکان لەلایەن هاوڵاتیانەوە چی بوو؟ چی وای لە هاوڵاتیان کرد پەنا بەرنە بەر ئەوەی کە بنکە و بارەگا حکومی و حیزبیەکان بسووتێنین؟ ئایا تا چەند ئەو بۆچوونە ڕاستە کە لەناو هەندێ لە هاوڵاتیان باس لەوە دەکرێت دەسەڵات خۆی بە مەبەست کۆمەڵە کەسی ناردۆتە ناو خۆپیشاندەرانەوە بۆ ئەوەی بنکە و بارەگاکان بسووتێنن و سیمای خۆپیشاندانەکان ناشرین کەن و بە هاوڵاتیان بڵێن ئەمانە خۆپیشاندان نەبوون بەڵکو ئەمانە ئاژاوەگێڕ بوون؟ چی بکرێ بۆ ئەوەی کە ئەم کارە دووبارە نەبێتەوە، جارێکی دیکە بنکە و بارەگا حیزبی حکومیەکان نەسووتێنرێن و و داواکاری هاوڵاتیانی جێبەجێ بکرێت تاکو هەمووان بە خۆشیەوە ژیان بگوزەرێنن. لەگەڵ هاوڵاتیانە ئەم پرسە تاوتوێ دەکەین، بینەر بە من بۆ گواستنەوەی پەیامەکان فەرموون. هۆکاری سووتاندنی بنگە و بارەگاکانی حکومەت و حیزبەکان لەلایەن هاوڵاتیانەوە چی بوو؟ بە هیچ شێوەیەک خەڵک مەخسەی ناحیە نەبوو تەنها بارەگا حیزبەکانی ئەویست. نەنەوستیەوە ئەمە خەریکی گەندەڵ و گەندەڵکارین، خەریکی ماڵوێرانکردنی خەڵکن. ئیتر دەسەڵات ئیتر گوێ لە کەس ناگرێت. خەڵک هەر وردە وردە تا تۆ جوابی نەدەی و ئیشی بۆ نەکەی پەنگ ئەخواتەوە زیاتر ڕقی هەڵەسێ. ئێمە وەکو خەڵکی پیرەمەگرون زۆر پێمان ناخۆش بووە کە سووتاوە چونکە زەرەر لە حکومەت نەکەوتووە زەرەر لە هەموومان کەوتووە. نەهامەتیان بۆ خەڵک هێناوە؟ بەڵی چۆن بەڵێ یەک شتیکان بەدەستەوە نییە غەیری سووتاندنی بنکە و بارەگاکان چارەسەری کێشە و خەمی خەڵکەکە؟ نەخێر کەس بۆی پێ خۆش نە بەڵام خەڵەکە نازانی کە هجومی کرد یاخود ئینتفازەیش کرد بەچی دادەمرکێ غیری ستەم زۆرایی نەبێ شتی کار بەدەستەوە نییە. باشە لێرە ژیانی خەڵک چۆنە لە چ ئاستێکدایە؟ وەڵا لەو پڕی خراپیدایە هەتا بڵێ خراپە. ئەو کارەبا و خزمەتگوزاری لە چ ئاستێکدایە؟ وەڵا ئەویشە خراپە. ئێستا بیزان پێڕان بەستووە بۆ ماڵان باوەڕکە نیوەی زیاتر نان بەستووە. بیزان پێری پێشم خۆپیشاندانە نەبوو؟ نەخێر نەبووە. لە دوای خۆپیشاندانەکان بیز ئەم پێریان بۆ بەستوون؟ بەڵێ. چەند کاتژمێرە تانە نەکار بەو کات؟ وەڵا هەر نەبوو کاتێک. ئێستا چەنە؟ ئێستا دوو ڕۆژە باشە. چەند کاتژمێرە؟ بەخوای لەوانەیە هەشت کاتژمێر بخایەنێ یان کەمتر شەش لەو دەوریدا زیاتر نییە. بێ ئیشی بێ مووچەیی. لەبەر ئەوە بوو. ئایا بە زەرەری هاوڵاتی خۆی تەواو نابێت دواجار لەوانە چەندی دۆسیەی هاوڵاتی خۆی تێدا بووبێ؟ با بەس گەنج سووتانوێتی گەنجیش لە داخی ژیرفان بەتاڵی وای کردووە بیری ئەوەی نییە مەسەلەن دۆسیەکەیە سووتێ و زەرەری هەیەەوە. سووتاندنی بارەگاکان لەبەرەوەی ئەم حیزبانە وایان لەم خەڵکە کردووە وا خەڵکیان گوشیوە خەڵکی عنی خەڵک گەشتە قیمە لە ناخۆشی و لە بێزاری و لە بێتاقەتی و لە برسێتیە بەڵام سووتاندنی ناحیە ئەوە دەستی حیزبی لە پشتەوە بوو. واتە شارەوانی نەسووتا؟ نا شارەوانی نەسووتا تەنها ناحیە سووتا کە ناحیەش سووتا دەستی حیزبی لە پشتەوە بوو چەند کەسێکی تێکدەری بە دەمامکەوە ناردە ناو خەڵکەوانێ تەنانەت عادەتەکەش و هەنێ زانیاریشمان هەیە لە وەک خۆم هەمە لەسەری کە ئەڵێ ئەم چەند کەسیان ناردووە تەنها بۆ سووتاندنی ئەوێ و چەند هاوڵاتیەکان خۆیان نەبوون هاوڵاتیانی ئێرە ها ئەو چەند کەسە ڕێڕەوی ئاراستەی خۆپیشاندانەکەیان گۆڕی بەرەو ئەوێ ئەوە تەنها دەستی حیزبی لە پشتەوە هەبوو بە هیچ شێوەیەک خەڵک مەخسەی ناحیە نەبوو تەنها بارەگا حیزبەکانی ئەویست ئەویست و بیسەلمێنە کە زۆر زۆر بێزار و بێتاقەتە لەم حیزبانە تەنها ئەوەیە ویست بەڵام چەند کەسێکی تێکدەر هاتن ئاڕاستی خۆپیشاندانەکان گۆڕی بەرەو ناحیە. باشە لێرە کێ سەپەرشتی خۆپیشاندانەکان کرد؟ وەک سەرپەرشتی خۆپیشاندانەکان هیچ کەسێک نەبوو لەبەرەوەی من سەرەتا هاتمە دوکانەکە چەند گەنجێکی لێرە بوون چەند گەنجێک و چەند مناڵێک بوون سەرەتا بەیانەکەی نزیکەی سعات 11 ناوە کەم بوون بەڵام دوایتر خەڵک کۆبەوانێ و ئەوە نییە بڵێ شتێکی ڕێکخراو بێ و خەڵکی لە پشتەوە هەبێت و یا شتێکی ئاوا نەخێر شتێکی وانە بوو. زەرەر و زیانەکان چی بوون؟ تەنها سووتاندنی پێر پێنج بارەکەی حیزبەکە بوو لەگەڵ سووتاندنی هاتوچۆ ئاسایش و لەگەڵ ناحیەش تەنها ئەوەنەیەک بوو. هاتوچۆ و لەگەڵ ناحیە و هاتوچۆ ناحیە لەگەڵ ئاسایش پێنج بارەگا حیزبەکەش بەڵام زەرەرەکانی هین ئەزانم هەشت ئۆتۆمبیلی هاوڵاتیان سووتان لە هین هاتوچۆ بڵێ ئەو زەرر هەبوو تر ئەوان دیش چەندێک زەرریان لێکەوتووە وەک عادەت نازانم بزەبت. کەس نەگیرا لێرە کەس نەمرد؟ وەڵاهی ئەو دەنگۆ هەیە ئەڵێن چەند کەسێک گیراوە و ناویش دراوە بێگومان ناوی چەند کەسێکی زۆریش دراوە کە بگیرێن بەڵام ئیتر نازانم ئەگیرێن ناگیرێن ئەویان نازانم. و گەنجێک پێم بڵێ چی وای لە خەڵکی پیرەمەگرون کرد ئەو کارەساتە بکەوێتەوە ئۆتۆمبیلی هاوڵاتیان بسووتێ بنکە و بارەگاکان بسووتێنرێن بۆچی؟ من خەڵکی پیرەمەگرون نیم دانیشتوی پیرەمەگرون نیم بەڵام وەکو بەعامی شوێنەکانی تر کە خەڵک پەنا باتە بەر خۆپیشاندان دیارە داواکاری هەیە ئاراستەکردنی خۆپیشاندان لە خۆشیەوە بۆ ناخۆشی یانی مەبەستم ئەوەیە کە خۆپیشاندانەکە بە جۆرێک ئاراستە بکرێت کە گرژی و پشێوی و ئاژاوی لێ بکەوێتەوە واکە کە حیزب یان کۆمەڵێک کەس تێکدەر بن ئاراستە خۆپیشاندانەکە بگۆڕن ئەش لێ بە ئاراستەی حیزبەکان بێت کە حیزبی باڵادەست لەگەڵ ئەوەیە بێت کەم خۆپیشاندانە سەر بگرێت یان سەر نەگرێت بۆ یان پشێوی تێبکەوێتەوە ترمە واکە لەوێ ئاڕاستەی خۆپیشاندان بگۆڕێ وەکو بینیشمان بیستیشمان لە شوێنانی تریش لە پیرەمەگرونیش بە هەمان شێوە بارگان سووتان کۆمەڵێک دامەزراوەی حکومی سووتان کە دوسێ دامەزراوە بوون بەڕای من کارێکی باش نییە دامەزراوە حکومیەکان بسوتێندرێت. باشە دواجار پێت وا نییە هەر لەسەر حسابی ئەم میللەتە چاکەکرێنەوە ئەو پارەی کە دانراوە بۆ خزمەتگوزاری بۆ بۆ گەڕەکی یەکێ لە گەڕەکانی پیرەمەگرون لەسەر حسابی ئەو گەڕەکە دواجار دامەزراوەکان چاکەکرێنەوە؟ بەڵێ بێگومان ئێمە لە ئێستا حکوومەتیش وەک ڕایگەنە کە حکوومەتی هەرێمی کوردستان لە قەیرانێکی قوڵی دارایدایە کە وەک چۆن قەیران بەرەو کوێ وڵاتی گرتووە تۆش لە هەمان کاتا کۆمەڵێک بارەگای زۆر ئەسوتێنرێت هەم لە پیرەمەگرون هەم لە ناحی تەقتەق وابزانم سەرجەم بارەگا حکومەکان سوێنراون دامەزرا حکومەکان بەدەر لەوەی بارەگای حیزبەکانیش ئەوە شتێکی ترە بستێنرێت لەوێ حیزب بخۆی بتوانێت تەعمیران بکاتەوە بەڵام لەما کاتە دامەزراوە حکومیەکان کە ئەستێنرێت بە دڵنیایەوە بودجەی حکومەت بۆ دابین نەکرێتەوە دووبارە. دواجار سووتاندنی بنکە و بارەگا حیزبی حکومیەکان پێدوانیە هەر لەسەر حسابی میلەتەوە هەر بەسەر میلەتە ئەشکێتەوە چونکە بێدوای لەسەر ئەو بودجەیە کە بۆ میلەت دابین کراوە لەوانەیە لەسەر ئەوە چاک بکرێتەوە. بەڵێ زۆر تەواو هەر وایە. بەڵام ئیشەکەمان خەڵکی پیرەمەگرون ئیشێکی ناڕەواشی نەکردوە بە حەقەت حەقی خۆشیان بووە. دەشوترێت ئیستا هاوڵاتیەکم دوان ئەڵێ دەسەڵات خەڵکی ناردۆتە ناو خۆپیشاندانەکانەوە بۆیە ڕێڕەوی ئاراستەی خۆپیشاندانە بگۆڕێت و ئەو پشێوی لێکەوتەوە تا چەند ئەمە ڕاستە؟ وان نییە هەموو خەڵکی مەدەنی بۆ خەڵکی پیرەمەگرون بوو دەسەڵات هیچ پەیوەندیەکی بەوەوە نەبوو. من بە پاساوی ئەوەی کە ئەو بنکە و بارەگانە بسووتێنن وازان هەر خەتابارەکە جکەوت سەر شانی ئەوانیش ئەوانیش بە هاوبەشی ئەم دۆخوازان کێ بە هاوبەشی ئەم دۆخە؟ طبعا حزب حزب حزبی دەسەڵاتداری هەرسێ حزبی بێلایەن کە حزب هیچ دەسەڵاتێکیان نییە کە بێلایەن لە هیچ شتێک بەزەوەی بە شکڵ لە ناو حکومەتدا بوون هیچ دەسەڵاتێکیان نەبوو تەبعەن ئەوانیش بە پاسای بۆ جوانکردنی ئەو دەسەڵاتە بوون ئەم سێ حزبەی تر تەبعەن ئەوانیش لە داخی ئەو ئەو پەنگخواردوی چەند ساڵە خەفەت و خەفەتباری چەند ساڵ لە دڵیاندا کۆبەتەوە بە ئەوانیشان ڕشت ئەوە بوو مەسەلەکەم. پێت وایە سووتاندنی بنکەوبارەگا چۆنڵی چارەسەری کێشەکان بکات؟ بە هیچ شێوازێک چارەسەر ناکە بەڵام چێت دۆخەکە زیاتر شڵۆقتر دەکا بۆ بەرژەوەندی دەسەڵاتە کە پیشانی دا ئەمە سیمای خۆپیشاندەرانە بەڵام چییە سیمای خۆپیشاند یعنی خۆپیشاندەران چەند ساڵە زیاتر لە چوار ساڵ لە ئێمە بگەڕێنەوە بۆ ڕابردوو بۆ 2011 لە 2011 خۆپیشاندانە کرا لە پێناوی چی لە پێناو ئەوی ئەم باردۆخە نەخوڵقێ بەڵام ئەمڕۆ چیک بوو ینی کۆمەڵە خەڵک کۆمەڵە ڕۆشنبیر کۆمەڵە سیاسەت مەدار چی بوو پێشبینی ئەوان دەکرد ئەم دۆخە ئەمان بێتە دی کە ئەو خۆپیشاندانیان پشگیری خەڵکیان دەکرد بۆی ئەم خۆپیشاندانەی ئەمڕۆ دروست نەبێ بۆیە خەڵک ئەم بێزارێ دروست نەبێ کەواتە چی بوو ئەو خۆپیشاندانە ئەمڕۆ کە بە مەدەنیانە هاتە ڕێ بۆیە ئەم شێوازەی لێن بەدینێ دەسەڵات هیچ جوابێک ناداتەوە. دەسەڵات هیچ خوێندنەوەیەکی بۆ خەڵک نییە بۆ خۆپیشاندانەکان بۆ ناڕازیەکان بۆ نووسینەکان بۆ قسەکانیان کەواتە چی بکە خەڵک لە داخی خۆی پەنا دەباتە بەر هەموو شتێک تەمان دەسەڵاتیش لەوانەیە کۆمەڵە خەڵک هەبووێ ئەم هەلایان قۆسپێتەوە چی بۆ بەرژەوەندی خۆیان بۆ مەساڵحی خۆیان. هۆکاری سووتاندنی بنگە و بارەگاکانی حکومەت و حیزبەکان لەلایەن هاوڵاتیانەوە چی بوو؟ بە هیچ شێوەیەک خەڵک مەخسەی ناحیە نەبوو تەنها بارەگا حیزبەکانی ئەویست. لە نەوەستیەوە ئەمە خەریکی گەندەڵ و گەندەڵکارین، خەریکی ماڵوێرانکردنی خەڵکن، ئیتر دەسەڵات ئیتر گوێ لە کەس ناگرێ. خەڵک هەر وردە وردە تا تۆ جوابی نەدەی و ئیشی بۆ نەکەی پەنگ ئەخواتەوە زیاتر ڕقی هەڵەسێ. ئێمە وەکو خەڵکی پیرەمەگرون زۆر پێمان ناخۆش بووە کە سووتاوە، چونکە زەرەر لە حکومەت نەکەوتووە، زەرەر لە هەموومان کەوتووە. کاسابەت نەما هیچ کاسبێک نییە ئەم دوو حیزبە دەسەڵاتدارە کاسبیە هیچ شتێکیان نییە لەم وڵاتەیە هەمان قۆڕە کردەوە خۆیان هیچ کەسابەتێ نەماوە خەڵک دەژیانی خۆی وەرستا ناچارێ پەنا بەرێ بۆ ئەوە هیچ کەسابەتێ نەما هیچ بەڕاش لە پەستی و لە توڕەی خۆی و کارێک لە پەستی لە توڕەی خۆی هیوادارم بچنەوە بەخۆیان بەس ئەمانە ناسۆ بە خۆیانە ئەمانە کارێکە نەکرێت کە بە خۆیانە بچنەوە چونکەم خەڵک چەند ساڵ بانگ بانگیانەکە داوایان لێکات تکایە ئەم میلەتە وا لێ مەکەن ئەم خەڵکە مەچەوسێنەوە لەوە زیاتر گوێ لە کەس ناگرن ئەمە کە لێرە سووتێنرا چی و چی بوون؟ ئەوە لێرە دارەی ئاسایش بوو کۆمیتە بوو دارەی مرور بوو مەقەری مەقەری یەکگرتوو بوو مەقەری گۆڕان بوو ی کۆمەڵی ئیسلامی بوو تەقریبا ئەو منکان نەبسووتانیان بەڕاستی خەڵک لێ بێزاریە بەڕاستی خەڵک زۆر وەڕسە لەم حاڵا زۆر دەوترێت دەسەڵات خەڵکی ناردۆتە ناو خۆپیشاندانەکان بۆ ئەوەی بنکە و بارەگان بسووتێنرێ بۆی سیمای خۆپیشاندانەکان ناشرین کا تا چەند ئەمە ڕاستە؟ ئەبێ توان توان هەموو شتێک بکەن لە پێناوی خۆیان هەموو شتێکەکەن لە پێناوی خۆیان هەموو شتێکەکەن لە بمانەوەی خۆیان لەبەرەوەی لە بێناوی خۆیان هەموو شتێکە خەڵکەن یەرن گیرە شێوێنەکە لەبەری خۆیان بێنەوە بەس بۆ بەرژەوەندی خۆیان بەڕاستی وەعزێک خەم خەڵکە تێی کەوتووە حاڵ زۆر خراپە زۆر. ژیانی خەڵک چۆنە لە پیرەمەگرون؟ وەڵاهی زۆر خراپە بەڕاستی ئەوە من یەکێکم ماتۆڕم پێ ڕۆژێ بە سۆرە سفتاح ناکەیت کاسپیان نییە بەڕاستی ئەم دوو بنەماڵەیە. لە پیرەمەگروندا ئەوەندەی کە خەڵک باسی لێوە دەکات تا ئێستا باس لەوە دەکەن بێ ئیشی و بێکاری و بێ ئاو و کارەبایی لێرەدا وای کردووە کە خەڵک زۆر توڕە بێت خەڵک زۆر ناڕەحەت بێ خەڵک زۆر بێ وەزع بێت ئەمانە وای کردووە کە خەڵک ناڕەزای دەبڕێت و لە پڕ ڕق و تەقینەوەیەک بتەقێتەوە. ئێمە زیاتر بەردەوام دەبین لە پیرەمەگرونەوە با بزانین هاوڵاتیان چی کەمان پێ دەڵێن سەبارەت بەم بابەتە لەگەڵمانە بن. بایەوە نەماوە خەڵک بێزارە معاش نییە پارە نییە ئاو نییە کارەبا نییە ناچارە خەڵک چی بکە خەڵک تووڕەی خۆی دەربڕی خەڵک تووڕەی خۆی دەربڕێ بەڵام بەم شێوەیەش نا ئێستا ئەوە ئیش نەبوو کردمان بە حەقەت زەرەد لە خۆماندا. دەوترێت زۆر جار بۆنە تۆ بنکۆ بارگایەکە سووتاندووە بە نمونە دواتر هەر لەسەر حسابی میلەتەکە چاکەکرێتەوە دواتر هەر میلەتەکە زەرەمەند دەبێت. بەڵێ بە تاکید ڕاستە. لەوانە پرۆژەیەک وێرە دەرچووە دوای دوای دوو ساڵێکە جێبەجێ بکرێت بە بۆنەی ئەوەی کە ئەوە وای کراوە. بەڵێ زۆر ڕاستە وایە نەدەبوو وەڵا ئەوەی کرا نەدەبوو ئەو هەموو زەرەدە بە خەڵک کەوت. بەوە چا نابێ بەڕاستی بەوە چا نابێ. چەندین دۆسیەی خەڵک لەو فەرمانگانە سووتێنرا. بەتاشید بەڵێ ئەروەڵا بەتاشید. ئۆتۆمبێلی هاوڵاتیان. بەتاشید بەڕاستی ئەوەی کرا نەدەبوو ببیندرێ بەڵام خەڵک تەواو تووڕە بوو ناچاریشە تەواو ینی تاکەی ئەم زوڵمە لە خەڵک بکرێ. باشە بۆ چوونەگە دەوترێ دەسەڵات خۆی خەڵکی نارد ناو خۆپیشاندانەکان بۆی ئاراستەی خۆپیشاندان بگۆڕێت و ئەم وەزعی لێکەوێتەوە. ڕاست نییە من وە خۆم وەکو گەنجێک من خۆم هاتووم دەیکەم پێویست ناکە ینی هیچ کەسێکانی نەداوم خۆم لە تاو بێموچەی خۆم لە تاو باوکم ئەوە حاڵ نێتیدایە بە حەقەت ئەوە کەی ژیانە پارەی پێ نییە و ئەگەر بێت و ئەمانەی کە وایان کرێکی 3 هەزار لە گیرفان هەبووە ئەوەیان ناکرد هەیە ئەوە تازە ئەڵێن لە سا 68ی خەڵک چوار موچە و پێنج موچەی هەیە ئەمە کەی بووە بە قانون هەیە پلە پلیان بۆ خەڵک داناوە هیچ نییە ئەمە نەقیبە ئەمە عەمیدە ئەمە لیوایە لەبەرەوەی کە پارەی زیا وەرگێ ئەوە خۆیانە کە لە تەلەفزیۆن ئەڵێ چەنەها کەس بە پلەی وەزیر لە بەڕێوەبەرایەتی و لە سەرکردەکان پلەی وەزیریان دراوە و تێ لەبەر ئەوەی کە پارەی باش وەرگرن ئیتر گەنەڵی لەوە گەنەڵی تر چییە؟ باشە تا چەنە بۆ چوونە ڕاستە کە دەوترێت دەسەڵات هەندێک کەسی ناردە ناو خۆپیشاندەران بۆی بنکۆ بانەکەکان بسووتێن و ئاراستەی خۆپیشاندانەکان بگۆڕن. ئاژاوە چیشی تیا بووە لەو کاتەیەکەوە ویستیانە شت بکەن هەمووی هەر خۆپیشان ئیستا مامۆستایان خۆپیشاندانیان کرد لە سلێمانی خۆپیشاندانێکی هێمنانە و ڕێک و پێک و هەقی خۆشیان. بەشێکیان مستەحەقی ئەو بوون کە وایان لێ بکرێ بەشێکیشیان پێوە بوون وەک شتێک خەڵک تەڕوشک بێ گۆسوتە وەڵای مەسەلە تەڕوشکی نەبێ یانی هەندێکیان ئەوە بڵێن خەڵک بە سەبەبی وێزانە کە بوونە سەوکاری ئەم وەزعە هەندێکیشیان ئەنی بەڕاستی ئەم بێدەنگیان خەڵکی بێزار کردووە لە ئاست هەموو شتەکان هەر بێدەنگیان هەڵبژاردووە خەڵک بەهۆی وانەوە کتیب ئێوەش بێ بازی ئەمە بدەن ئەم بێدەنگەتان بدەن. باشە دەوترێت ئەو پارەی بە نمونە بۆ سیانەیەکی کارەبا دانراوە، بەهۆی سووتاندنی ئەو بنکە و بارەگا حکومی و حیزبیانەوە لەوانەیە ئەو پارەیە لە سیانەی کارەباکە ببڕن و بیکەنەوە بە نۆژەنکردنەوەی بنکە و بارەگاکان. ئەمە پێت وانیە جارێکی تر هەر زەرەرە لە میللەت و سووتاندنی بنکە و بارگا هەر زەرەر لەسەر حسابی میللەت چاکەکرێتەوە؟ خۆی پەنا بۆ عنف و توندوتیژی شتێکی خراپە هەتا بۆ مقەڕی حیزبەکانیش نەک بە حکومیەکان ئەو بە حکومیەکان هەر زۆر زۆر شتێکی خراپە نابووە کرا بەڵام پێم وانییە وە تەنها بیانوێکە دەنا تاسە شێ ڕێ لێگرتون ئەو پارە بۆ سەرف نەکراوە ئەمە تەنها بیانوێکە کاڵەن ئەو پارەیە بە حساب لەمە دوای ناحی بێنۆژەنەکە نازم چی بۆ تاسە سەرف نەکراوە بعضێ شوێن هەیە تا ئێستاش چەند ساڵ خەدەماتی نەگەشتۆتێن لەم پیرەمەگرون بعضێ شوێنی بۆی کراوە بەس زۆرینەی بۆی نەکراوە دەنا بیانوێکە باوەڕ ناکەم هیچ پەیوەندی بەو مەوزوعەوە بێ. هەرچەندە من خەڵکی ئێرە نیمە بەڵام بەڕاستی کارەشی ناشیا و چونکە زەرەدی لە خۆمان داوە سا بۆ نمونە چەندین شتمان ئەوە کردووە سوتاندووە بەڵام بەڕاستی کارەشی نەشیاوە بەڵام لێرەدا گەنجان ئەگە بێنە سەر لانی گەنجان گەنجان بێ ئیشن بێکارن گەنجمان هەیە یعنی لەبە بێ پارەی نازانێت چ بکە یعنی گەنجی وا دەبینی یعنی تەمەنەکەی ئەوەیە بەخۆشی بژی بەڵام ئێستا ئەوە نییە بەداخەوە بەڕاستی. مزاهرەیە خێری پێ بوو؟ ئەڕا خێری پێ بوو ئەوسا نزیکی دو ساعت دو ساعت و سێ ساعت لە پڕە هات و ئەبرا وەک ترافیک لای دوا بوو. ئێستا چۆنە؟ ئێستا باشە لەخوا بە زیادە. باشە دەکرێ بۆ هەر باشبوونی هەر شتێک پەنا بەرێتە بەر توندوتیژی؟ نەخێر ناکرێت چونکە تۆ ناکرێ هەموو شتێک بە توندوتیژی بێت ئەبوایە بە ناو بنکەکانیان سوستاندایە. باشە دەوترێت دەسەڵات خەڵکی ناردۆتە ناو خۆپیشاندەرانەوە بۆوەی کە بنکە و بارەگاکە بسوتێنرێت بۆی سیمای خۆپیشاندەرەکان ناشرین کەن تا چەند ئەمە بۆچوونێکی ڕاستە چونکە ئەمە قسەی خەڵکە. وەڵای بڕوا ناکەم ئەو شتە زۆر ڕاست بێت چونکە خۆپیشاندەرەکان زۆر توڕە بوون و بۆیە دەستیان کرد بۆ کارە کە سوتاندنی بارەگاکانی لێکەوتەوانە. باشە لێرە چیتان پێویستە چیتان نییە؟ وەڵی نەبوونی کارەبا ئێستا لێرە بەرەو سەرێ جادەکان قیتاوشتی بۆ دەرچوە بەڵام ئەگەر بڕیتە بەرەو خوار نە قیتاو کراوە نە شۆستەی بۆ کراوە لە ناو قوڕا و سڵتاوەین ڕاستی بەس مەسافەیەکی یانی قیتاوشتی بۆ پڕۆژەکان بۆی دەرچوە و کراوە ژنا نەبوونی پڕۆژە زۆر کەمە لێرە. بژێوی خەڵک لە چ ئاستێکدایە؟ وەڵای تا بڵێین زۆر باش نییە خراپە مامناوەندە. گەنجەکان بە چیەوە سەرقاڵن؟ وەڵای یا یا خەریکی تۆپێن یا لە کافتریان یان ئەخولێنەوە ئەژنا ئیش نییە لێرە خوێندنەکە تاوەش نا ئیشکە نییە. هۆکاری سووتاندنی بنگە و بارەگاکانی حکومەت و حیزبەکان لەلایەن هاوڵاتیانەوە چی بوو؟ بە هیچ شێوەیەک خەڵک مەخسەی ناحیە نەبوو تەنها بارەگا حیزبەکانی ئەویست. لە نەوەستیەوە ئەمە خەریکی گەندەڵ و گەندەڵکارین خەریکی ماڵوێرانکردنی خەڵکن ئیتر دەسەڵات ئیتر گوێ لە کەس ناگرێت. خەڵک هەر وردە وردە تا تۆ جوابی نەدەی و ئیشی بۆ نەکەی پەنگ ئەخواتەوە زیاتر ڕقی هەڵەسێ. ئێمە وەکو خەڵکی پیرەمەگرون زۆر پێمان ناخۆش بووە کە سووتاوە چونکە زەرەر لە حکومەت نەکەوتووە زەرەر لە هەموومان کەوتووە. وەڵای نەعەدالەتی خەڵ ئەم حکوومەتە وای کرد کە جەماوەری تووڕە و پەستی پیرەمەگرون پەلاماری بنکە و بارەگاکان بدەن و بەبێ جیاوازی هەموویان بسووتێنن. و ئێمە لێرەوە داوا لە حکوومەت دەکەین کە بەخۆیان بچێتەوە بەڕاستی ئەوە حاڵ نییە کە خەڵکی تایە خەڵک زۆر پەستە زۆر تووڕێ زۆر بێ پارەیە زۆر بێکارە زۆر بێکاسبیە بەڕاستی ئیشێکی لە پیرەمەگرون و لە تەواوی کوردستانە ئیش نەماوە هەموو گەنجەکانمان بێ ماڵ و بێ حاڵن بێ معاشن بێ پارەن بەڕاستی حەقە حکوومەت ئاوڕێک لە ئەم کردوانی خۆی بداتەوە کە پێشتر کردوویەتی بەخۆیان بچێتەوە ئەوە داواکە باشە واتە تووڕەی خەڵک بۆ مەی کرد بەڵێ باشە تا چەنە بۆ چونە ڕاستە دەوترێت حکومەت خەڵکی ناردۆتە ناو خۆپیشاندەرانەوە بۆی ئاژاوە بگێڕن بۆی کە سیمای خۆپیشاندەرەکان ناشرین کەن. وەڵاهی ئەوەش ڕێگای تێئەچێت تەبعەن چوار دەورمان دوژمنە ئەوە تورکیایەوە ئێرانە ئەوە حکوومەتی عێراقیە بۆی هەیە دەستێکی ئاژاوە لە ناو خۆپیشاندەرەکانە هەبوو بێ کە بارەگا نەک بارەگاکان دام و دەستگاکانی حکوومەت بۆ نمونە لێرە ناحێ سوتاوە بەڕاستی ئێمە وەکو خەڵکی پیرەمەگرون زۆر پێمان ناخۆش بۆ کە سوتاوە چونکە زەرەر لە حکوومەت نەکەوتووە زەرەر لە هەمومان کەوتووە ئەوەلیاتی هەموو پیرەمەگرونی تیا بووە ناحیا جا بنکەی هاتوچۆ سووتێنراوە بەڕاستی ئێمە لەگەڵ ئەوەیان نەبوون کە بنکەی هاتوچوو بسووتێنرێ. تێگەی ئێمە لەگەڵ ئەوەیا بووین کە دەرسێک بدەین بە دەسەڵات لەگەڵ ئەوەیان نەبووین کە دام و دەستگاکانی حکوومەت بسووتێنرێ. ئێوە چیتان کەموکوڕیتان چی بوو کە خەڵک ئاوا تووڕە بوو؟ کەموکوڕەکانی ئێوە چی بوو؟ وەڵایی بێ بێ مووچەیی ئەمە یەکەم شت بێ مووچەی لە سەرووی هەموویەوەیەتی چونکە بەڕاستی ئەم دەسەڵاتە ئێمەی فێری مووچەخۆری کردووە نەهاتووە کەرتی تایبەت کارا بکە خەڵک چاوەڕێی مووچەیە کە مانگانە بۆی بێ ئەو مووچەیەش ئێستا خۆتە زانی نەماوە یاگەر ماش بێ بۆ بە ڕوبع مووچە یا بۆ بە نیو مووچە ئەمە هۆکارەکەی بوو. وەڵاهی داواکاریم ئەوەیە کە خۆپیشاندانەکان بە شێوەیەکی مەدەنیانە و هێمنانە بکرێن ئەو دەسە حیزبە تێکدەرانە نەهێننە ناو خۆپیشاندانەکانەوانێ بۆ ئەوەی ئاڕاستەی خۆپیشاندانەکان بەلا ڕێیا بەرن و هەڵکوتنە سەر بارەگاکان و دواییش بەسەر چەند کەسێک و شخصێکا بیسەپێن و دوایی گەنجی دامەش بێن بگرن و بڵێن خەتای ئەمانە بوو حیزبەکان دەست وەرنێنە ناو خۆپیشاندانەکانەوە. بۆ ڕزگاربوون لە توندوتیژی و بۆ ڕزگاربوون لە کێشە و قەیرانەکان پێویستمان بە چییە؟ پێویستە چ هەنگاو بنرێ بۆ ئەوەی کە هەم میللەت پێداویستیەکانی دابین بکرێت هەم بۆ ئەوەی کەسیش نەبێتە قوربانی؟ وڵای بەدڵنیایەوە لە دەسەڵات حکوومەت هەرێمی کوردستانە بتوانێت چاکسازی کە و پلانی هەبێت هەم بۆ ئێستا و بۆ داهاتوش بە تایبەتی لە ئێستا کۆمەڵێک خوێندکاری زۆر تەخەڕوجەکە بە تایبەتی لەم دوسێ ساڵی ڕابردووشە لە داهاتوشە بە دڵنیام خوێندن ناوەستێت بە تایناتیش نەبێت خوێندن ناوەستێت هەر بەردەوام خوێندکاران لە خوێندنان و تەخەڕوجیشەکەن ئەمەش وای لەکە کە کۆمەڵی ئیزدیحامی زیاتر لەسەر حکوومەت هەرێمی کوردستانە دروستە بێ و بە پلانی حکوومەت واکە کە خەڵک زیاتر هیچ ڕێگاچارەیەکی تری نییە لە پەرلەمانە پەرلەمان لێدا پەرلەمانەکان ئەوەی توانی بێتیان کەم تا زۆر کردبێتیان بەڵام کاریگەری زۆر نەبوو لەسەر حکوومەت هەرێمی کوردستانە بەڵام خەڵک ناچارە خۆی بە پشتیوانی خۆی پەنا باتە بەر خۆپیشاندان. بۆ شتی وا دووبارە نەبێتەوە پێویستە حکومەت چی بکا؟ حکومەت خەڵک گلەی خەڵک ببڕێ دەنگی خەڵک ببڕێ ئیشەکان بۆ خەڵک بکا کارەبا ئاو پێداویستی موچە کارباتان باش نییە؟ باش نییە بەس لەوەتی دام دەستگاکان سوتاوە ئێستا کارەبا باش بوو بە فشار چاک بوو ئارەوە تەبعەن ئەوە هەموو شتێ هەموو خەڵک ئەزان لە بەرچاو بەرچاوڕوونی هەمومانە یەکەم دەبێت دەسەڵات هەچ کەسێک بێت جا حزبی دوو دەسەڵاتدار حزبی دوو ئەو حزبە جوو دەسەڵاتدارەکە دەسەڵاتیان بێ هەر کەسیان و لە زۆنێک دەبێت بە خۆیان دابچنەوە ئەگە بە خۆشیان دانەچنەوە بەڕاستی بگەڕنەوە بۆ بۆچی هەچ حزبێکی دەسەڵاتدار دێ گوێ بە داواکارەکانی خەڵک بکە پشتگوێ داواکارەکانی خەڵک پشتگوێ نەخە ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی. بۆ ئەوەی جارێتر ئەم شتە دووبارە نەبێتەوە، بۆی کە بنکە و بارەگا نەسووتێنرێ، بۆی کە دۆسیەی خەڵک لەناو دایرەکانە نەفەوتێت، بۆی کە خوێنی خەڵک نەڕژێت بە ناحەق، بۆی کوڕی خەڵک نەگیرێت، پێویستە چی بکرێ؟ وەڵای پێوەستە ئەم دەسەڵاتە بەخۆیان بێ، پێوەستە دەسەڵات چاکسازی، پێوەستە دەسەڵاتە هەموو شتێ بکا بە حەقەت. بەس من قەناعەتی خۆم ئەم دەسەڵاتە هیچ چاکسازی نە گوێی هەیە نە چاوی هەیە، نە ئەیبینێ نە ئەیبیستێ. بەس بەرژەوەندی خۆی تێک شتیکە نییە. بە حەقەت ئەم دەسەڵاتە خەڵک نە نەوەستیەوە ئەمە خەریکی گەندەڵ و گەندەڵکارین، خەریکی ماڵوێرانکردنی خەڵکن. ئیتر دەسەڵات ئیتر گوێ لە کەس ناگری. هیوادارم بە خۆیانە بچن بەس ناچن. من بە سەوسەوری خۆم ناچن بە خۆیانە. چونکە خەڵک زۆر لیان پڕە زۆر بە حەقەت پڕێکەی لە ئەقڵان نییە. وەڵی بەڕاستی هیچ نەماوە داوا لە کێ بکەین حکومەت نەماوە دەسەڵات نەماوە هەڵستێ خەڵک هەمووی بەجارە هەستێ لە ناویان بەرێتەوە ئەوە ڕای بۆچوونی منە نازانم ڕێنێکی سەرتاسەری مەبەستە ڕێنێکی سەرتاسەری بەڵێ بە تاشی ینی نازانین داوا لە شێ بکەین نا حکوومەتە یا هیچ نیە هیچ نازانم داوا لە شێ بکەین گەنجە بێ ئومێدی زۆر لە ڕووی مەکتب ینی هەر ژیان نەماوە نازانین چی بکەیت ڕوو دەکەیتە دەرەوە کاکە پارە نییە بەچی دەڕۆی یانی هەتا سەر ئێسقان خەڵک بێزار. ئەوەی کە بکرێ گەنەڵی نەمێنێ، مەعاش لە وەختی خۆیا بدرێ، ئەم پاشەکەوتی مووچەیە نەمێنێ، خەڵک ئەوەیەوێ ئیتر هیچ شتێ، خەڵک سێ شتێوێ، ئاوێوێ، کارەبایەوێ، نەوتێوێ، مەعاشێوێ. ئەمانە هەمووی هەن لێرە؟ ئەمانە ئاخر ئەگەر ببوایە وا نەئەبوو. ئەو کارەباتان خراپە؟ کارەباکە من باکسەوە ئیسا کارەبا کە یەتوانێ کارەبای ڕئیسی کەمترە سووتێنم سێقا زیان کردووە حەزەکەم مۆلی دەبێتەوە لە بەرەوەی پارێکی محدودە چەنێ ئیشکا هەر ئەوە ئەو پارەیادن لەوەشە خەڵکیان وێران کردووە. کاری خەڵک لە چ ئاستێکدا لە پینامەگرۆن لێرە؟ من لێرە دوکانی بازرگانیم هەیە ڕۆژی 25 هزار مەسرەفی کرێ دوکان و مەسرەفی خۆم و کارەبای موەلیدە و کارەبای ڕەئیسیە ڕۆژی بایی 5هزار نافرۆشم کە ماڵم لە سلێمانیە پێنجەکە بە ساقی هاتوچۆی ناو شارم ئێرەمەکە ئێمەوە. هۆکاری سووتاندنی بنگە و بارەگاکانی حکومەت و حیزبەکان لەلایەن هاوڵاتیانەوە چی بوو؟ بە هیچ شێوەیەک خەڵک مەخسەی ناحیە نەبوو تەنها بارەگا حیزبەکانی ئەویست. لە نەوەستیەوە ئەمە خەریکی گەندەڵ و گەندەڵکارین، خەریکی ماڵوێرانکردنی خەڵکن، ئیتر دەسەڵات ئیتر گوێ لە کەس ناگرێت. خەڵک هەر وردە وردە تا تۆ جوابی نەدەی و ئیشی بۆ نەکەی پەنگ ئەخواتەوە زیاتر ڕقی هەڵەسێ. ئێمە وەکو خەڵکی پیرەمەگرون زۆر پێمان ناخۆش بووە کە سووتاوە، چونکە زەرەر لە حکومەت نەکەوتووە، زەرەر لە هەموومان کەوتووە. وەڵای پێویستە حکومەت گوێ لە خەڵک بگرێ یعنی ئەمە نەبێ بڵێت سێت خۆپیشاندانەکانمان کپ کردەوە خەڵک ینی تاو ناڕازیەکەی کۆتایی پێاتەوە خەڵک هەر وردەوە دە تا تۆ جوابی نەدەی و ئیشی بۆ نەکەی پەنگە خواتەوە زیاتر ڕقی هەڵەسێ لەوانەیە ئەم جارێک کاردانەوەی توندتریش بێ ئەمە هەمووی خەتای حکومەت ئەگەر حکومەت جوابی خەڵک داتەوە پێم وانیە خەڵک پەنا بۆ توندتیژی بەرێت. شوکاری خەڵک لە چ ئاستێکدا لێرە؟ هەر سفرە زۆر زۆر خراپە زۆریش. ئەمانە خەڵکی تووڕەکە ئەی تەبعەن ئینسان کاتێ تۆ بژێوی ژیانت هەبێ و گوزەراند باش بێ ئینسان کوا پەنا بجارە مەجالی نابێ هەر بچی بۆ خۆپیشاندانیش بەڵام تۆ کاتێک کە ینی سێرەکەی بازاڕ ئێستا من بۆ خۆم فڕنی کولێرم هەیە ینی بازاڕم نەگنیوان و دوو قاتیش دابەزیوە تۆ کاتێ فراغت بۆ دروست بێ مەجبور پەنا بۆ شتیکە ئەبەی. بۆی ڕێگە لەمە بگرن جاتە دووبارە نەبێتەوە پێویستە چی بکرێ؟ وەڵا پێویستە داواکاری خەڵک جێبەجێ بکرێ پێویستە حکوومەت پرۆژە بکە پێویستە حکوومەت ڕێگاوبان چاکە پێویستە حکوومەت کەرتی کارەبا چاکە پێویستە حکوومەت ئاو ئاوەڕۆمان بۆ چاکە پێویستە حکوومەت تەندروستیمان ڕێکوپێکە دەرمانی تیانە خەسخانەکان ئەچی بەڕاستی دەرمانی تیانی ئەو دکتۆرە هەر فەقیرە شەرمەزارە بێ کە تۆ ئەچی هیچ دەرمانێکی تیانە چیت بۆ بکە. لە ناحیەی پیرەمەگرونەوە ڕاوەچوونەکانی هاوڵاتیان بەو جۆرە بوو، هۆکاری توڕەبوونی هاوڵاتیان و پەنابردنە بەر ئەوەی کە بنکە و بارەگا حیزبی حکومەت بسووتێنن، ئەم دەسەڵاتەیە کە نەیتوانیوە خزمەت بە هاوڵاتیانی ئەم شوێنە و شوێنەکانی دیکەی کوردستان بکات. ئەمە وای کردووە کە هاوڵاتیان تووڕە بن. بێکاری، بێمووچەیی، بێ ئاو و کارەبایی هاوڵاتیانی وا لێکردووە کە ڕووبەڕووی ئەم دەسەڵاتە ببنەوە، بەو جۆرەی کە بنکە و بارەگا حیزبی و حکومەکان وەکو دەوترێ تەڕ و وشک پێکەوە بسووتێنن. بۆیە بۆ ئەوەی کە ئەم دۆخە دووبارە نەبێتەوە، هاوڵاتیان پێیان وایە پێویستە حکومەت گوێ لە داواکاریەکانی هاوڵاتیان بگرێت و هاوڵاتیان ئاشکاتەوە بۆی جارێکی دیکە شتی وا دووبارە نەبێتەوە و ئەم هاوڵاتیانە پەنا نەبەنە بەر ئەوەی کە بنکە و بارەگای حیزبی و حکومەکان بسووتێن. ئێمە هیوادارین حکومەت گوێ لە هاوڵاتیانی پیرەمەگرون و شوێنەکانی دیکە بگرێت تاکو هەمووان لە کاری توندوتیژی و لە خوێن ڕشتن و لە کاری نەشیاو بەدوور بن. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو، هیوادارین سوودمان گەیاندبێت. تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە سپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.